سڵاوتان لێبێ زۆر کەس پرسیار ئەکات دەڵێ ئەگەر دانی شیری مناڵەکەم هەڵکێشم دوای دانە هەمیشەیەکەی خوار نابێت؟ بەڵێ خوارە بێت ئەگەر نەزانیت چی بۆ کەیت کاکە میلان پێش ماوەیەک دانمان بۆ هەڵکێشاوە ئێستا دەمانەوێت نەهێڵین دانە هەمیشەیەکەی خوار بێت بێ زەحمەت وەرە پێشەوە ئەم دانەمان لێرە بۆ هەڵکێشاوە ئەمان بۆ هەڵکێشاوە پێویستمان بۆیە کە ئەم بۆشاییە بپارێزین چونکە گەر ئەم بۆشایە نەپارێزین ئەم دانەی پێشەوە بەرەو پشتەوە ئەخزێ ئەمەی پشتیشەوە بەرەو پێشەوە بە چی ئەیپارێزینەوە بۆشاییە بەم ئامێرە بچووکە کە پێڵین پارێزەری بۆشایی بە زمانی ئینگلیزی پێوترێ space maintainer دەمکەرە کوڕم کە لێرە لە بینی دانەکانە دانرێ تێستەکرێ کە تێست کرا دانجووتکە کوڕم دەمکەرەوە ئێستا بەهۆی دەرمانەوە دانرێت و چەسپەکرێت بە دانەکەوە. ئەوەی کە گرنگە پێتان بڵێم ئەوەیە کە پێویستە پێش داواکێشان پلان هەبێت و لەوە تێبگەن کە ئەو پزیشکەی کە ئیکا کارەکەی خۆی بە باشی بزانێ و لە پاش داواکێشان دەمەی بۆ دروست بکەن بۆی کە دانە هەمیشەیەکانی خوار نەبن وەک هەمیشە لە تەمەن یەک ساڵی منداڵەکانتان بێن بۆ لامان بۆی کە نەهێڵین دانەکانیان پێویستی باڵکێشان بێت. ڕێز و حورمەتی دکتۆر گوڵ ساڵح جاف پزیشکی دانی خێزان منداڵ و گەورە.